بەڕێزانم داوای لەبەر نەکەین شتێکمان بیت و کە باسی بکەین ئەویش کە زۆر زۆر گرنگە ئەویش ئەوەیە کە چۆن بتوانین ئێمە مێیەکە لەسەر هێلکە هەڵسێنین یا لەسەر بێچووەکان هەڵسێنین بە شێوەیە کە ئەو مێیە نەبێتە هۆی ئەوەی کە جارێشکە نەچێتەوە سەر بێچووەکان چونکە هەندێ مێ هەیە بە تایبەتی ئەو مێیانەی کە یەکەم جارە جوو دەکرێ یا هەندێ مێ هەیە خۆی حەساسە کە لای ئێمە شتیوار ڕوونایەت چونکە ئەبێت خۆی هەر پێش ئەوەی کە کەناری جووت کرێت وا لەو کەنارانی خۆی بکا خاوەنەکەی کە ئەو مێونێرە بە هیچ شێوەیەک لە خاوەنەکەی نەترستن بە تایبەتی بە شێوەیەک کە وەکو چێوی وابن لەبەر ئەوە ئێمە هەوڵ ئەین لە کاتی جووتکردنا لە ڕۆژی چەند جارێک ئەو مێیە بگرین یا هەوڵێن دەست ئەکەینە ناوە خواردنیان بۆ داهێنین لەبەردەمیانە ئەوەستین و بدوای ئەوە بە تایبەتی کە هێلکە ئەکات کاتێک لەسەر هێلکە ئەکەوێت هەوڵ ئەین بە شێوەیەکی تەدریجی نزیک بینەوە لە هێلانەکە مێیەکە لەسەر هێلکەکان هەستێنین وردە وردە هەتا وای لێ بکەین کە ئەو مێیە نەترسێت لێمان و گرتنی هێلکە ئەوەی کە باسی ئەوە ئەکا لەگەر هێلکە بگری پیسە بێت هێلکە گرتنی هێلکە بە شێوەیەکی ڕاستی کەوا بێت ئەو هێلکە نەیشڵەقێنی هەموو کاتێک ڕۆژی دە جار پانزە جاریش ئەو هێلکانە بگریت بە هیچ شێوەیەک هێلکە پیس نابێت و ئەوەی کە زۆر زۆر گرنگە ئێستا ئەمەوێ باسی بکەم ئەویش ئەوەیە ئەگەر بتەوێت دامبەی بە بێچووەکان لە کاتێکا کە مێیەکە ڕانەهات بێت لەوەی کە تۆ لەسەر بێچوو یا لەسەر هێلکە هەڵی بسێنی نەوەکو ئەو مێیە جاریشکە نەگەڕێتەوە سەر بێچووەکان ئێمە هەوڵ ئەین بە هەشت شێوەیە بێت دەسەخێن ناو قەفەزەکەەوە خواردنیان بۆ دانی وا لە مێیەکە بکەی هەستێ لەسەر بێچووەکان کاتێ مێیەکە هەستا لەسەر بێچووەکان هەوڵ ئەین ژوورەکە تاریک بکەین بە تەواوەتی تاریکی بکەین کە ئەو تەیرە بە هیچ شێوەیەک هیچ نەبینێت ئەنجا خۆمان بە لایتێک یا بە چەرخێک یا بە شقارتەیەک هەوڵ ئەین ئەوەنە بەردەمی خۆمان ببینین کە بتوانین هێلانەکە دەربێنین بەبێ ئەوەی مێیەکە بیبینێت کە هێلانەکەمان دەرهێنا لە ژوورێکی کە یا لە شوێنێکی کە ڕووناک بێت خواردن ئەین بە بێچووەکان ئەنجا بە هەمان شێوە بە تاریکی ئێمە نابێ گوڵۆپ بکەینەوە بە هیچ شێوەیەک چونکە ئەمە تا تۆ بێچووەکەین دەرەوە تا خواردنیان هەیتێ بە هەمووی سێ چوار دەقەی ئەوێ با پێنج دەقەشی بێت زۆر ئاساییە ئەچین هێلانەکە ئەخێنەوە شوێنی خۆی زۆر بە بڵین ئەبێ ئاگادار بین کە هێلکەکان ئەوەی هەڵناهاتەوە بەریەک نەکەون بۆی نەشتێن یا بێچووەکان نەکەون بە ئاگاداری هێلانەکە ئەخێنەوە شوێنی خۆی دوای ئەوە گلۆب دا ئەگەستێنینەوە زۆر بە ئاسایی مێیەکە ئەچێتەوە سەر بێچووەکان بەبێ هیچ کێشەیەک و ئەتوانیت بەیانی بێ یا نیۆڕۆ بێ یا ئێوارە بێت بەم شێوەیە ئەو کارە بکەی پەنجەرەکان دای ئەخی من نازانم لە ئەوێگە بتوانن ئەوە بکەن بەڵام بە تایبەتی شەو ئەتوانین بەو شێوە ئەو کارە بکەین و بە هیچ شێوەیەکیش مێیەکە ئاگای لەم کارە نابێ کە تۆی کە یام ئیشەیە کە ئیکەیت ئەو چاویلی نابێ و زۆر بە ئاسایە گەڕێتەوە لای بێچووەکانیان زۆر سوپاس.